سڵاوتان لێبێ بینەرانی ئازیز و خۆشەویست، من ئیبراهیم زیادم، پێخۆشحاڵم جارێکی دیکەش بە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. ئەمڕۆ باسی ئەوە دەکەین کە ئێستا وەرزی زستانە و سەرمایە، هاوڵاتیان چۆن خۆیان دەپارێزن و چۆن وا دەکەن کە سەرمایان نەبێ و نەخۆش نەکەون و ئەو خواردنانە چین کە تایبەتن و لە زستانا دەیخۆن و شەوانی زستان چۆن بەڕێ دەکەن. ئەم پرسیارانە و پرسیاری زیاتریش ئێوە لەگەڵمانا بن، من بۆچون و سەرنجی هاوڵاتیانتان بۆ وەردەگرم. بینەرمان بن. سلام علیکم مامە حاجی، باشی؟ پێم برێ لەگە زستانێ کوی؟ حیمان نییە وەلا. باشی؟ باش باشە. زستانان ستە خۆی زیاتر؟ ها؟ خواردنی زستانان. بەسەر ئەوانەیە ئەو شتانە دەخۆین. هەدی سەر و پێ کفتە. وەڵا من بەخۆم ئیختیارم تاقەتی سەری کوفتەم نییە. ناوەڵا. هەدی ئەو خواردنانە ستە خۆی لە زستانێ؟ برنجە و گۆشتە و ئەو شتانەیە. هەدی نۆکاو؟ نۆکاوی ناخۆین. پیرخەنی؟ پیرخەنیش ناخۆین. هەدی ئێواران؟ شەوان شێلمە پاقلەیە. ئێوانە دەخۆین هێواران. شەوانی زستانێ کو بەڕێ دەکەی؟ شەوانی زستانێ کو بەڕێ دەکەی؟ وەڵا لە گەرەوی بەڕێ دەکەی کو خێوایە ئەوها. ئەرێ وەڵا. هەدی جاران پێشتر؟ وەڵا پێشتر باشتر بوو بە زستان کرە ئێستا کا کارەبات نییە ئەوەت نییە نەفتت نییە سەرماتە. ئێستا سەرماتە و نەفت نییە؟ نە نەفت هەیە نە ئاو هەیە. ئەدەبی خۆ دەبم بەتانی نێی. وەلە بەتانی دەنێی. ئەگەرنا سەرمات دەبی. ئەگەرنا سەرمات دەبی ڕق دەبی. ڕق دەبی. ئەرێ وەڵا. باشە ئەدی کو خۆمان بپارێزین؟ ئەوەی کە لە دەرێ کو خۆی بپارێزی؟ وەڵاهی دەبی خۆی جوان داپۆشی دەبی سمەشی زیاد لەبەر کا. خۆم لە سەرمایە دەپارێزم وەڵا وەرزی گەرم لەبەر دەکەم. ئەرێ وەڵا هەر ستا پێم بکرێ لە بەرۆی سەرمابی نەخۆش دەکەوی. ئا. نەخۆشیش کەتی بەکەلک نایەت. ئەدی ئەو خواردنانەی کە لە زستانێ دەیخۆی چیە؟ لە زستانێ چی دەخۆم؟ وەڵا چابی دەخۆم بەس زیاتر شیوی چەوریە بەڕاستیت پێ برێم بۆ نمونە کفتەیە دۆلمەیە ئەی ئەی وەلعەسر خواردنەکان ئەوانی بێتە پێشم ئەم قەت ئەوەم ناشکور نەبووم هەرچیان لۆ دانای مە خواردیتم بەس سەر و پێش دەوری خۆی هەیە ها. لەگەر سەر و پێی کوی؟ وەڵا باشم. باشی؟ ئەرێ وەڵا. وەرزی زستانە چەند سەر و پێت خواردێ؟ چەند کفتەت خواردیە؟ کفتە ئەوڕۆ کفتەم خواردیە. عافیەتت بێ. سەلامەت بی خۆش بی. سەر و پێ؟ سەر و پێم وەڵاهی دوو جار خواردیە. لە دەرێ یان لە مارێ؟ جارەکم لە دەرێ خواردیە و جارەش دەعوەت بوویمە. دەعوەت بووی. بەرێ. ئەدی لە مارێ؟ لە مارێ نەم خواردیە. ئەرێ وەڵا. نازانن لێ نێن لۆت عازر کەن؟ ئەرێ وەڵا لە خوای بە زیاد بی الحمدللە ژنەکەم لە هەموو شتی وەستایە. وەستایە. ئەرێ وەڵا. ئەدی پێم برێ شەوانی زستان کو بەڕێ دەکەی؟ شەوانی زستانان چیە ئەوەندی. شەوەکانی دوور و درێژە. شەوەکانی دوور و درێژە وەڵای هات بەبەر دادەنیشم لە بە ئیخباری پاش ئیخبارەکەی سەعات 9 10 دەنوم دەنوم سبەینێ لە برێم کابرایەکی کاسم سبەینێ لەوانەیە سەعات 8 دێمە سەعارەبانەی ئەرێ وم لە خوای بە زیاد الحمدللە سبەینان زوو زوو نوێژەکەش بە جەماعەت دەکەم با پیاو لە ئەوی نەستە دەرێ. باشە پێم برێ ئەو خواردنانەی کە شەوان دەیخۆ یان ئەو خواردنەوانە چین؟ وەڵا کابرا دەخۆ شەوان پاقلەیە شێلغەمە ئەو شتانە گورە بە ڕۆژێ ئەوانەیە شەندەریا ئەوانەیە ئەرێ وەڵا. لە زستانان چ خواردنەک زۆرتر لێرە دەیفرۆشی، کڕیار دەیکڕیتن؟ کڕیار جیزە، گورە بەڕۆژەیە، ساوار و بڕوش و ئەو شتانە زۆر سەرف دەبی. ئا بەرێ. وەکو خۆت لە زستانان زیاتر چ خواردنەک دەخۆی کە لە وەرزەکانی دیکە نایخۆی؟ بە خودا عادەتەن ساوار و ئەو شتانە زستانان زیاتر دەخورێ وەکو شاغ ساوار و دۆغەوا و کەشک و پەنیر و عادەتەن ئەو شتانە زیاتر ژاژی ئەوانە زیاتر لەبەر دەخورێ. چ ئەوانە زیاتر دەخورێ؟ ئەیش عادەتی زستانێ وایە درد لۆی دەچی. گەرمت دەکاتەوە؟ تەقریبی شێوەکی وایە بەرێ. ئەدی ئێواران؟ بە قورعان هێوارە نا هێواران ئێستا کە خواردن بە عام خواردن کەم دەخورێ. ئەدی ئەو خواردنەوانە چین کە لە ئێواران دەیخۆیتەوە؟ بەخوای زیاتر ماستە و شێلم، پاقلە، ئەو شتانە. شتەکی وایە ئاسەرەکی ئەوە شتەکی بەڵێ. ئەی چای گەرم چەند دەخۆیتەوە؟ وەڵایی ناخۆم. نایخۆی. نا وەڵا. قاوە؟ بەڵێ. قاوەی دەخۆیەوە. بەڵێ قاوەی دەخۆینەوە. بەس لە وەرزەکان. قاوەی نیسکافێ هێواران عادەتەن دەبینی دەخۆت شەوە دادەنیشی دوور و درێژە شەوی زستانان بەڵێ. ئەی لەگە سەر و پێی؟ بەخوای لەگە سەر و پێی باشم. لەگە باشی. بەڵێ بەڵێ. وەتی زستانە چەند سەر و پێت خواردیە؟ بە قورعان بەژمار نایە. بەژمار نایە. نەوەڵا. لە مارێ دەیخۆ یان لە دەرێ؟ نا وەڵا لە مارێ. لە مارێ. نا وەڵا عەزم لە خواردنی دەرێ نیم زیاتر خواردنی مارێ. لە خواردنی مارێ. بەرێ زیاتر ئیمتمان پێ دەدەین. ئێ بە خۆی زستانان عادەتەن زستان دەبی زستاناتی خۆیا بکە و ئەی بە خۆی زستان خۆشە زستان عەیبی نییە و. زستان خۆشترە یان هاوین؟ زستان خۆشترە. زستان خۆشترە. بەرێ. پێم برێ زستانان کوو خۆت گەرم دەکەیەوە؟ وەڵا زستانان بە خۆی خەرک هەر دچی زیاتر لەبە دەکە و خۆی گەرمتر دادەپۆشی و ئەوەیە خۆی گەرم دەکاتەوە. سەرمای ئەو سار زیاتر بوو سارتر بوو یان سەرمای چەند ساڵانی پێشووتر؟ بەرێ ئەو سار زۆر زۆر سارتر بوو لە چەند ساران یانی سێ چار سار دەبی ساردی واناتیە ئەو سار زۆر سارد بوو شەختە بوو ئەی بەفر و ئەو شتانە دەوری زۆر بوو. پێشتر خەرک بە شەختەی خۆی دەشوشت ئێستاکە بە ئاوی سارد خۆی ناشواتن. بەرێ ئەخەوەیە ئەمە ئێستا ئەو سەرمایە برین لە ناکاوڕا تووشی ئەو خەرکەی بوو ئەگەنا پێشتر ئەمە لە بازاڕێ بووین لە 2001 و 98 و ئەوانە ئەم بە بیرم دێ 16 ڕۆژان شەختەمان دەشکاند ئەوزا ئاگرمان دەکردەوە تا سعات 11 نێڕوانێ 12 ئەو دە شەختە دەڕەویەوە نەدەڕەویەوە عارەبانەمان دەهینا هەمووی بەسەر شەختەیدا دەهات ئارێەوە. باشە لەو شەوانەی زستان بزانم شەوەکانت چۆن بەڕێ دەکەی بەچی خەریکی شەوەکانی زستان چ خواردنەک دەخۆیتەوە یان چ خواردنەوەیەک دەخۆیتەوە؟ وەڵا خواردن و خواردنەوەمان چیە برین چای دەخۆینەوە و گورە بە ڕۆژەیە و ئەو شتانەیە و زیاتر. ئەدی خواردن بە تایبەتی خواردنی زستانانت چیە؟ خواردنی زستانان کو یانی وەچی شیو یان وەچی چایە؟ بەڵێ بەڵێ وەکو شیو یانی. وەڵا وەکو شیو زیاتر ئێستا برین زستانان خەرک ئەما ئێستا یەک بە خۆمان زیاتر ساواری دەخۆین ئەی یانی گۆشت و ئەو شتانە زیاتر دەخۆین لە بۆی. لەگە کفتەی کوی؟ لەگە وەڵا کفتەش دەخۆین. کفتەش دەخۆین. ئارێ وەڵا. ئەی لەگە سەروپێی؟ بەخوا لەگە سەروپێی زۆر برادەر نیمە. لەبەر چێ؟ وەڵا هیچ سوانم وەچی برێی بڕە. دەڵێن سەروپێ تایبەتە بە زستانان و. وەیە سەروپێ تایبەتە بەس هەموو بەشەرەک تەبیعاتی ئێستا برێ ئەم تەبیعاتی خۆم ئەگەر لە دەرێ پێم ناخورێ ئەگەر برین داکم دروست کا ئەگەر داکم دروستیش نەکا ئەوە. ئەگەر داکت دروست نەکا ناخۆی؟ ناخۆم پێم ناخورێ تەبیعاتم لەو ناچی. تەبیعات پێم ناچی. ئارێ وەڵا. ئەدی هەتا زستان تەواو دەبی چەند کفتەی دەخۆی؟ وەڵا کفتەی دەخۆین زۆر دەخۆین. زۆر. ئا. سەرەکیمانە برین ساوار کفتە ئەو شتانە. باشە ئێستا کە کە وەکو خۆت گۆتت سەرمایەکە لە ناکاو هات ئایا سەرمایەکە لە ناکاو هات یان ئەمە خۆمان فێرە بەر سۆبەی کردیا خۆمان زۆر بەر ئاگر کردیا کاتێک سەرمایەک دێ ئیتر ئێمە نەخۆش دەکەوین؟ نا بەخۆی هەموو بەشەرەک عادەتەن ئەوایە کە بەشەر ئێستا دەبینی ئەتۆ هیچ خۆت دانەپۆشتیە لە ناکاو ڕاست سەرمایەک دێ کابرا هە بەو جلکەی دێتە دەرێ کە بەو جلکەش دێتە دەرێ حتمما سەرمای دەبێ و تووشی نەخۆشی دەبێ بەس بەخۆی بەشەر چییە گەرما و سەرما هیچ ئیسفادەی نییە هەر کوی هەبی کابرا هەر گەرما و سەرمای دەبی. باشە زستانان هیچ تەئسیرێکی لە فرۆشتنی ئەو کاڵانەی تو کردیە؟ یان کاڵاکانت هاوینان زیاتر دەڕوا یان زستانان؟ بەرێ هاوینان بازاری مە باشترە لە زستانان لە بۆی چتی زستانی عمری کورتە زستان لە کنەمە عمری کورد و ئەو سارە بەفر و شەختە و شتا و فترەی دەستی پێکردەگەنا بەفری نەچوویمە نا لۆت نەگونجا؟ نا هەر بەخۆم عەزم لێ نەبوو بچم عالەم هەموو بەربوویتەوە وەم لاقی شکایە و. ئێ خەرک دەچوو دەگۆ خۆشە و ڕسمی لەگە دەگرت. ئێ قەیدی نییە وەڵای ئەمن نەچوومە نەچوویمە بزی ناچم. ناشچی؟ ناشچم. ئەدی ئەگە بەفر لە ماری تو بباری ڕسمی ئێ بەخۆی بەخۆی لە ماری مەباری بوو لە پێش دەرکە خۆمان برین بەفر کەت بوو بەس نە ڕسمم لەگە گرت و نەیچوو. ئەوانە کە غار دەدەن دەری بەفریان نەدیتیان من دیتیتم. وەڵا پێشەش دەبی خواردنێکی خۆش بخۆین خواردنی خۆش دوامینیان خۆمان گەرم داپۆشین. خواردنی خۆش گەرممان دەکاتەوە؟ بەڵێ خواردنی شل بە گەرمی تایبەت لەوانەیە کە خاستن ئەو ڕۆژانەی کە ساردە نیسکە شۆربا نۆکاوە ئەوانە زۆر خۆشە. نیسک و شۆربا و نۆکا ئەوانە تاسیری هەیە. لە کاتی باران بارین یان کاتێکی جەوەکی زۆر سارد ئەوانە خۆشە. ئەوانە خۆشە. بەڵێ. باشە لەو زستانەی بێجگە لەوانە چی دیکە خۆشە؟ وەڵا سەر و پێ. سەر و پێ. جەرگ و ناو. مریش ماسی سۆر کراوە. ئەوان هەمووی خۆشە. باشە ماسیەکە خۆت ئامادەی دەکەی لە ماڵەوە تەرتیباتی بۆ دەکەی یان هەر خێزانەکەت لە ماڵەوە خەریکە و بۆت ئامادە دەکات؟ برای گەورەم ئێستا ئاسانکاریە کابرا ماسیەکی دەکڕی دەباتە دوکانداری ماسیەکەی دەبی خایان دەکات و لۆشت دەبرژێنی بەخۆ دەستی دەهینیەوە ئاستە زۆر ئاسانە ئەو یانی بەس دەمینێ بیخۆی. ها بەس ئەوە بەدەیشتوەکەن ئارێ وەڵا. باشە پێم بڵێ شەوانی زستان بەس چی دەخۆی و چ خواردنەوەک دەخۆیتەوە؟ وەڵایی ئێواران شتەکی سادە دەخۆم درم با لەبەر قەڵەوی ئەو شتانە شەوەکەش دوور درێژە لە کاتی دەوری سەعات نۆ و نیو دە ئەوانەت درم با فواکە بێتن میوەجات. باشە دەڵێن زستانان خەڵک قەرەو دەبی. ئێ کاکە هەر دەخۆ هەر دادەنیشی. هەر دەخۆ تابیرە قەلەو نەوی. یعنی زۆر خواردنەکەش کاریگەری هەیە. بێگومان. کابرا ناستە دەرێ کە نەستە دەرێ هەر لە ژێر دانیشە ها بخۆ هەر دانیشە ها بخۆ هەر دانیشە باشە پێ- ئەوە چا ئەوە شیرە ئەوە نیسکافەیە ئەوە قاوەیە هەموو لەسەر ئەوە یەک دەربارە. قەنداوە با قەنداوەکەش لەگە دابنێ ئەدی. یەک لە دوو یەک دەرێ بابێ. ئێ بێگومان هەر کەسە بە جەستەی خۆی. خوای گەورە تەمەشاکە خوای گەورە ئینسانی دروست کردیە لە چ حاڵەتش لە شێوەی پەنجەی دەستان هەیە کەمی دەخوا هەیە زۆری دەخوا هەیە زۆر دادەنیشی هەیە زۆر دەجولێتەوە ئەوە هەموو حسابەچ خۆی هەیە. باشە زۆر جوڵانەوەمان وەرزشکردنمان وا ناکات ئێمە گەرم و گوڕ بین گەرم بینەوە؟ وەڵای وەرزش شتەکی چاکە لۆ بە بەشەری. وەرزش دەکەی؟ زۆر زۆر. بەخوای ماوەک بوو هەفتەی ڕۆژێکمان هەبوو بەس ئێستا ماوەکە نایکەین. نایکەی. ئەرێ وەڵا. وەرزش بکە با گەرم بیەوە. یاریگایەکە تێکچوو ئەگەنا هەموو هەفتان هەمان بوو. کو خۆمان لەو سەرمایەی ئێستا بپارێزین؟ ساحێبی حکومەت هەبین خۆمان پێ ناپارێزین. لەبەر چ؟ لەبەر ئەوەی نە نەفتمان ئەدەن نە چشمان ئەدەن چمان نادەن نە ئیشەکەی نە کاسبیەکەی ڕۆژان ئێوارە بای 5000 دینارەکمان پێ نابڕێ ئەویش مندار دەرێ ئەوم دەوێ ئەو دەرێ ئەوم دەوێ بەس دەپارێزین خۆمان پێ نابە بە پارەی چ دەپارێزترێ پارەش نەبی هیچ نەفتت نییە لە ماری؟ کورە ناوڕە گارۆنەک چەنیت. نەفتت نییە لە ماری؟ کورە ناوڕە ناوڕە گارۆنەک چەنیت. نا بەخوای. نەفتت وەرنەگرتیە؟ کورە نا ئەوە چەند سرارە ما قەترەم وەرگرتیە نا. ئەدی ئێستا کە سەرمایە و سەرماکەشی سەختە کو خۆت دەپارێزی؟ قورعانێکەمە زار بە زار برایەکەم بە جەلیکان لۆمان دەکڕی یەک دوو جەلیکان بە عەرکەی لۆمە هینای تێرە نەخۆ چیدیشمان نییە بەخوا. برایەکەت یارمەتی دەدا؟ ئەرێ خوا دەزانی خوا دەزانی پێنج چیجۆکەشم هەنە ئەرێ خوا دەزانی لەگەر ژنێکی ئەو حەفت کەسن لە مارێ بەخوا هێوانە خۆ دەم بەتانیە نێ. بەس بە بەتانی خۆت گەرم ئەرێ خوا دەزانی. ئەدی سۆبە؟ خۆ سۆبە پڕ نەفت نیە پارە نیە ئەگەر میوانەک بێ سۆبەی پێکەین خۆ پێ ناکەین. ئەگەنا پێ ناکەن. نا وەڵا نییە هیچ نییە. باشە ئەدی پێم برێ بزانم ئەو خواردنانە چین کە لە زستانان خەرک دەیخوا دەرێ با گەرم ببمەوە. وەڵا ساوارە و بروشە و ناوی چیە نۆکە و نیسکە و ئەم شتەکانە ئەمە ئەوەی دەخۆین. ئەو فەقیرە ئەوەی دەخوا دەوڵەمەند گۆشتی دەخوا برنجی دەخوا هەموو حەرەشیشی دەخوا ئەو ئەمە ئەومان پێ ناخورێ. ئەدی مندارەکان دەوعا ناکەن؟ ئێ ما بە هەر دەعوا بکەم هیچ نەبی بە هەر دەعوا بکەم دەعوای چ دەکەم بە هەر دەعوا. ئەوان کە سەرمایان دەبی چ دەرێن نارێن بابە سەرمامانە؟ ئەرێ وەرە چ دەرێن هەر پرتە پرتیان هەر ئەو گارەگارەکیان دەگەرە من ئەرێ بەخوایە. هەر دەرێن دەمتی بکڕە ئەوە بکڕە دێم هەر دەرێن ئەمیش هەر دەیان غافلم دێم باش. هەر خافرێنی. ئەرێ وەرای چەنێ بکەم. بێ بەشکەم لە بیریان دەستەوە. ئەرێ وەرە هەر ئەوەی جا چی. نا وەلا نییە هیچ لە گۆڕێ نییە. ئەدی ئێواران ئێواران چ دەخۆ ئێواران شەوەکانی زستانێک و بەڕێ دەکەی؟ وەلا کوڕە هیچمان نیە بخۆین چ بخۆین ئەگەر کیلۆ لادەنجێک کیلۆ سێوەش بکڕن مندار بخۆن ئەگەر ناوە هیچ هیچ ئارێ وەلا کیلۆ مۆزەکە شتەکە ئەگەر بکڕین هەر هێواران هەر هیچ هێوارانیش نان ماستێکی خۆم ماست بخۆ ماستێ فرۆشم ماستێکی بم و سبەینان هێواران نان ماستێ خۆین. ژیان ئەوها دەستە سەری. وەلا ما چ بکەن ساحێبی حکومەتە بیدەی بستە سەری ما چ پێکرد ئەرێ وەلا هەتە ساحێبی ئەو حکومەتە بین و ئەمە بی هەتە ساحێبی ئەو میللەتە بین لەوەمان باشتر دۆ نایە. دۆ دەرێ هەتە ساحێبی ئەو میللەتەی بین. ئەخە میللەت خراپە میللەت ئەوە دەدا سەوت دەدا ئەوەی دەدا نەخۆ کابرا بەسە کورە هەتە کەنجی نەکا ئەو عالەمە لەو برسی و تێنیەتێ کورە لە معاش معاشە نە تشتەک ئەگە معاشە بێ حساب ئەم خۆ معاشم نییە و حساب کە ئەگە معاش درا ئەمیش معاشم هەیە. خەڵک ئێستا برسیە؟ ئەرێ وەڵڵا هەم برسیە ئەرێ وەڵا قاڕەی لێ لە برسە لەوەی برسی تر کابرا ژیانی خۆ پێ دابین نەکرێ لەوەی برسی تر. بەداخەوە. ئەی چ بکەین چ قوڕێ بەسەر خۆ بکەین ئەخا هەسێ چێندە بەسەر خۆ چشمان پێ ناکرێ خوا دەنگێکەی قڕق تۆش دەگرن ئەوەش دەکەن خۆ نا وەلا خراپیش دەبی برا وەلا خراپیش دەبی ئەرێ وەلا بەخوان خۆم دە قسەم کردە. لەوانەیە هەر تووشی بەلاش بی. بەخوا. خوای گەورە ئیشەڵا باردۆخت باش دەکات. وەڵا خوای گەورە باردۆخ ها ها تەمەشای عەبان کە عەب ها سوک ئەوەم هەیە نەخۆشی درم هەیە بە قورعان هەموو مانگێ بای 220 هەزار دیناری برایەکەم ئەو عەلاگەیە ئەو عەلاگە پڕ عەبە بە قورعان خوا دەزانێت خوا ئاگا مانجێ چەندی بە عەب عیلاج دەدەی؟ بەو خوایەم بەخۆ پێ نادەم برایەکەم لۆم پێ دەدا بەخوا 200 ئەوە دەزانێت یعنی عەب عیلاجی خۆشت پێ ناکڕی؟ نا بە قورعان پێم ناکڕی. نا بە خودای پێم واللە باللە واللە برایەکەم نەکڕیتن ئەوە مەسەلە نا واللە ئەو پارەم لێ ڕزقی بینمەوە مێز و چشتم هەموو بەتارە ڕۆژ لە ڕۆژ خراپ لە تەنەزول داینە. خۆ خولصەمان خوای گەورە هەموو شتەک عەقلی دایتە ئینسانێک و خۆی دەپارێزێتن بەس وەکو دەکەرێت ئینسان بێگە ئینسانی فەرقی ئەلعانە من بەخوای جارەوە بووە قەمسەلم هەلە بەر نەکردی یعنی وەکو ئەو شتانە بەرگ و شتی وا بەس ئینسان برێ مەلعان بەخوای تقریبا من دەشتەوە لە وەرزشدا بڕایمە هەتا ڕاضی من قەلبەکی ساخترم هەبوو ساعتەکی خۆشترم هەبوو. وەرزشکردن گەرمی دەکردیەوە؟ دیکو ئەمن هەبا ئەی سارد خۆم شتیە. هەر بە ئەی سارد. سارد هەتا لە قاعەی هەتا لە مارێ زۆر دۆستایەتم زیاتر لەگە ئەی سارد زیاتر بووە. بەس بە حوکمی و فواکی بە عام وەرم دەکرد بەرنامە بۆ ڕۆژانە خواردنیش تەبیعی یانی لە هەموو خواردنەک. ئێستا کە زستانە چ خواردنەکی تایبەت دەخۆی کە لە زستانان بیخۆی تایبەت بی لە هاوینان نەیخۆی یان کم بیخۆی؟ بەخوای فەرق پێ ناکەم ئەمن. زستانان بۆ نمونە دەڵێن کفتە زیاتر دەخورێ سەر و پێ دەخورێ. خودای هەتا سەر و پێ و کفتە و شتی واژی بەزەکەت و کە وەرزشەک شتەک لە گەر ئەمجامدەدا فشەیە و شتانە هەرچی بخۆی. ئەمن دەرێم ژیان بەبێ وەرزش وەک وانی ئەتوو. لە پاش دین ئیمانی وەرزش. ئا لە پاش دین ئیمانی هەموو جار وە دەرێمەوە هیچ شتەک لە وەرزش خۆشتر نییە لە دنیا. شەوەکانی زستانی کوو بەڕێ دەکەی؟ بە خودای کوو بەڕێ دەکەم سێوەچکەم دێ خوشی من دەکە بای دۆزاری ئا ئەچیلێک بەسە ئەو چلێ خوشی گەورەم بەخوا بەڕێکردنی چەند زستانێک و 1500 خوشی گەورەم 1500 شەوی زستانێ ما کو بەڕێ بکەینە ما هەتا گەنج بووین. زستانان چی دەخۆی یان ئەو خواردنەوانە چییە کە دەیخۆیتەوە چایە قاوەیە شێلمە پاق نابی ئیمە چ گۆتەنی بڕێک ناوسنی لۆ خواردنێ بەس زیاتر عەشقە فواکی و شتی وامە وەکو بازیش عەشقە گۆشتە. ئەو فواکانە چییە کە زستانی زیاتر دەیخۆن؟ بەرێ بەخوا من لەبەر سەعتی خۆم چکۆ کابرایەکی وەرزش بوویمە ئەو چشتەی لۆ من باش بۆ خواردیتم ئەنی ئەو چشتەی لۆ من بالعام بتەمێ شەو فواکیانەکات هەموو الحمدلله هەر چار وەرز شتی چاکەیە شتی دەرەجەیەکێ لە بازارەکان عن لێرکوانە بە تای لێرکوانە لە ئەشای شوێ لە فواکیە لە عن لە سەوزە لە هەمووی ئەشای دەرەجەیەک کێرکوان وەرە شتە گرانترە لێرکوانە سعر و شتی بڕە گرانترە بەس لە گومرجە گرانترە ئەوە شیانە. زستانان کوو خۆت گەرم دادەپۆشی چۆن خۆت لەو سەرمایە دەپارێزی؟ وەڵی زستان جەوێکی زۆر زۆر ساردە بەڕاستی بە نسبەت نەفت و غاز و بەنزین و شتیواش زۆر زۆر کەمە زستانێکی زۆر ساردیش بوو ئەو ساڵ ڕاستی ئەو ساڵ وەکو ساڵان نەبوو یعنی تقریبا ئەم بەبیرم دێ سی ساڵ چ ساڵ پێش ئێستا تا ئێستا سەرمایە وەهام نەدیتە بە نسبەت سوتەمەنیش بەڕاستی سوتەمەنی زۆر زۆر کەمە حکوومەتیش نایدا تۆ خۆی گەرم کاتەوە وڵی خەڵک بەچی خۆی گەرم کاتەوە کارەبا پێویستە کارەبا زۆر زەرورە کارەباشمان نییە بەداخەوە کارەبا هەر نییە نییە لە 24 کاژمێری شش هەفت کاژمێر کارەبای حکومی هەیە ئەو شش هەفت کاژمێرش بەخۆی دو سعاتمان دەدەنێ دو سعات سێ سعاتمان دەدەنێ ئەو دو سێ سعاتش نزیکەی سی جار چل جار دەکوشێتەوە و لە ڕئیسی لە دایرەی کارەبای دێن نەخوارێ و پێی دەکەنەوە یعنی نازانین چی بکەین بە نسبەتی سوتەمەنیش هەر نییە سوتەمەنی بەڕاستی سوتەمەنی زۆر زۆر خراپە ئەمساڵ چەند نەوتت وەرگرتووە؟ وەڵای ئەمن یەک لیتریشم وەرنەگرتیە. وەرنەگرتیە؟ نەخێر نا وەڵا خەڵکی هەولێر کەس کەس وەری نەگرتیە. لەبەر چ؟ ئێستا دەڵێن تەوزیع دەکرێت لە شاری دهۆک تەوزیع دەکرێت دەوروبەری هەولێر تەوزیع دەکرێت بەرمیلی بە 90 هەزار بەخۆی نەوتەکە بە 170 هەزار دینارە بەرمیلی تیجاری. ئەوەی مەسولەکان ئەوەی دەوڵەمەندەکان بەڵامی حکوومەتیش بە 90 هزار دینارە 90 هزار دینار. بەسەراحەت زۆر زۆرە لۆ خەڵکی فەقیر. باشە ئەو فەقیرەی نەیبی چ بکا؟ کو خۆی گەرم کاتەوە؟ وەڵاهی بڵێم چ بکا نازانم یانی کە کارەبا نەبی سوتەمەنی نەبی ئەمنیش سەرم لێ دەرناچی بەڕاستی واقعی نازانم خەڵک بەچی خۆی گەرم کاتەوە ئەو پرسیارە دەکەین لە حکوومەت لە مەسئولەکان ئایا خەڵک ئەو سەرمایی بەچی بەڕێکە باشە با بێمە سەر خواردن تۆ پێم بڵێ زستانان چ خواردنێک دەخۆی کە هاوینان نایخۆی یان کەمتر دەیخۆی؟ خواردنە ئەو خواردنانەی کە لە زستان دەیخۆی تایبەتن چینە؟ بەڵێ بەڵێ بخۆی زستانان زیاتر شلەمەنیەکان باشە شتێکی چاکە زیاتر خەڵک پێ گەرم دەبیتەوە. بەچ گەرم دەبیەوە تو؟ وەڵای من خۆی بە شۆربا و نیسک و داندۆک هەیە و پیرخەنی هەیە و بەنسبەت ئەو خواردنە شلەمەنیانە زیاتر. پیرخەنیت خواردیە هەتا ئێستا؟ وەڵایی دوسێ جارم خواردیە. خواردنێکی زۆر چاکی کوردەواریە و ئی خەڵکی فەقیریشە بۆ دەوڵەمەند و توجار و مەسئولەکان نابی. ئاه نابی ناوەڵڵا مەمنوعە لەوان قەدەغەیە. لەبەر چ؟ ئەخر کاکە گیان ئەوان سەرمایان نابی. لە جەوێکی گەرم و خۆشدانە، ژیانێکی خۆشیان هەیە، هەموو ڤێللە و مەزرەعەی گەورە گەورە، سەر و پێی چاک دەخۆن و تەشریبی چاک دەخۆن و خواردنەکانی من هەر بەخۆی گەرمە، لە جەوێکی گەرمیشدا دەیخۆن لە چلەی دستانێدا زۆر ئیعتیادیە و شتێکی زۆر بەسیتە لە لایەنی وان، بەڵام لە لای فەقیری خەڵکی فەقیر دەبێ وەکو شلەمەنیەکان شلەمەنی بخوا، هەر ئەوەندە هەیە زیاتر نییە بە سەراعات. داواش لە حکوومەت دەکەین بەڕاستی نەفتی تەوزیع بکە نەفت زۆر زۆر ئەساسە لە بۆ خەڵکی فەقیر چونکە خەڵکی فەقیر پێویستی بە نەفتە بەڕاستی دەوڵەمەندەکان پێویستیان بە نەوت نییە مەسئولەکانیش پێویستیان بە نەفت نییە لەبەر ئەوە ئەم تازە ببوورە تازە لێرە یەکێکم دوان بڵێ کابرا گۆتی پارەی عیلاجی ئەو عیلاجەی کە دەیکڕم پارەکە بە خۆم نایدەم خەڵک بۆم دەکڕێ و ئێوارانیش سۆبەی پێ ناکەم بە بەتانی خۆم گەرم دەکەمەوە لەبەرئەوەی هیچ نەفتەکم نییە. وەڵاهی زۆرە خەڵکی وا زۆرە ڕاستەکا ئەو کابرایە قسەکانی واقعی زۆر جوان بووە ئیحتیمالە بە چەند بەتانیەک بە سێ چوار بەتانی بە خۆیدا بدا گەرم ببیتەوە لە ماڵێ لەبەرەوەی نەفتیش زۆر زۆر گرانە بە سەراحەت پێی ناکڕێ ئێ چ بکا کابرا فەقیرەی هەر ئەو. ئێ باشە بەشێک لە خەڵکی دیکەش هەیە دەڵێ کاکە خەڵکی ئێستا فێرە بەر سۆبەی بووە هەر سەرمایەکی بەسیت بی ئیتر دەرێ پێویستمان بە نەفتمە پێویستمان بە سووتەمەنیە با لەگەڵ جەوەکە لێ ڕابێتن. وەڵی خۆی نازانم بڵێم چی بە نسبەتی ئەو کەسانێک کە دەڵێن سەرمایەکی زۆر زۆر توندە و سەرمایە بەڕاستی ئەو خەڵکانی کە دەڵێن بە بەتانی خۆمان گەرم دەکەینەوە زۆر احتیادیە شتێکی زۆر چاکیشە کە سوتەمەنی نەبوو کارەباش نەبوو کابرا مەزبورە لە ماڵی خۆی نێتە دەرێ دوایش کێشەچکەمان هەیە ئەمە کابرایش لە ماڵێ نێتە دەرێ ئەدی کەسابەت و ژیان و کار و کەسابەتی ڕۆژانەی خۆی لە کوێ پەیداکا لە کوێ بێنی یعنی ئەتوو هەر لە ژوورێ لە ماڵێ لە ماڵێ نازانم چی بکە لە ماڵێ دانیشتنیش لە ماڵێ زۆر زەحمەتە لە بۆ خەڵکی فەقیر بەنسبەت خەڵکی فەقیر بەڵام دەوڵەمەند جێ لێ نییە دەوڵەمەند مشکلەی نییە و توجارەکان زۆر اعتیادیە و ئیش و کار و کەسابەتیش نەکەن ئەو ساڵی دستانی تەواو لە مارە دانیشتن زۆر اعتیادیە بایی هەزارەها ساڵیان هەیە نەوەی نەوەی نەوەکانیان دەیخۆن و ڕادەبوێرن لە دەوڵەتان هاتوچۆی پێ دەکەن تیجارەت دەکەن زۆر اعتیادی هیچ مشکلە نییە بە نسبەتی مەسئولەکان و دەوڵەمەند و توجارەکان هیچ کێشەیان نییە. لە خوا بەزیاد بێ ئاه سەرما نیعمەتەکی خوایە چوار وەرزەی ساڵ خوای گەورە داینایە ئیتر. تو خۆت دەپارێزی شمەشی زۆر لەبەر دەکەی لەبەر سۆبەی زیاتر. ئێ هەر وایە ئینسان کە بار سەرما هات دەبی خۆت پارێزی لەگەر زچی ئەستور و. ئەدی لەگە خواردنێ کوی لەگە خواردنی زستانە. خواردنی زستانەش دیارە تەبعەن خواردنی زستانە. چیە خواردنەکان؟ وەڵای خواردنی زستانە زیاتر خوشەکەی وەیە سەر و پێ بی. سەر و پێ. ئا. ئەوە تایبەتە زۆر باسی سەر و پێ دەکرێ. ئێ تەبعەن خواردنی زستانەیە. ئا وزەی زۆر تێدایە و پرۆتیناتی زۆر تێدایە. لە مێژە برادەری لەگە سەر و پێی؟ باشە. باشە. ئەرە خوا بەزێ. لە دەرێ دەیخۆی لە مارێ دەیخۆی؟ خۆی زیاتر لە ماڵەوە خواردنی دەرەوەم سەر و پێ دەرەوەم زۆر پێ ناخورێ. ئی مارێ؟ بەڵێ. ئەدی ئێواران شەوانی زستان کە دوور و درێژە با بزانین ئەو شەوانە بە چی خەریکی چۆن بەڕێی دەکەی؟ وەڵا شەوانی زستانانی تر ئەویش تام و لەزەتێکی خۆی هەیە. بەلێ. باشە تو دەبینم دوکانی شمەک و شتی وات هەیە جلوبەرگ دەفرۆشی بازاڕت لە زستانان باشترە یان لە هاوینان؟ بە قورعان لە وەرزەکانی دیکە؟ ئێستا بە نسبەت بازاڕی دیار نییە بزەبت. ئا ینی بازاڕی ئێستا خەڵک زۆر شمەک دەکڕی زۆر جل دەکڕی. شێ قیاس نییە شەر نییە نەوەڵا. پێم بڵێ لەگەڵ ئەو زستانەیە چۆنی لەگەڵ ئەو سەرمایەیە وەزعت کووە؟ پێشی بەخێراتندان دەکەم خوای گەورە چوار فەسلی دروست کردیە ئێستا ئەمە لە ناو زستانین خەڵک دەبی بە جوانترین شێوە خۆی داپۆشی لەبەرەوەی نەخۆشیە و دوور لە هەموو شتێکی سەرما تونند و تۆڵی دەوێت دەبی ئینسان بە جوانی و ڕێکپێشی خۆی داپۆشی خۆی بپارێزی خوای گەورەکە فەسڵەکانی دانا هەر جێرە بە پێی فەسڵی خۆی. یانی خەڵک دەبی بە جوانی خۆی داپۆشیتن ئەتوو پێم برێ کو خۆ دادەپۆشی؟ وەڵا کو خۆ دادەپۆشی ئینسان جل و بەرگی خۆی جوان پوختە لەبەر کاتن خۆی گەرم داپۆشی ئەوە خۆ داپۆشی. ئەدی لە مارێ؟ لە ماڵێ ئیعتیادیە ئاساییە لە ماڵێ کاتوو ئەشگەتن شوێنەکان داخرابی قەپات بیتن ئاساییە چ مشکلە نییە لە مارێ بەس لە دەرەوە ساردە دەبی ئینسان باشە ئەو مارەی کە سۆبەی نییە کە نەفتی نییە کوو خۆی لەو سەرمایەی بپارێزی؟ ئەوەی نەفتی نیە و سۆبەی نییە ئەوە دەگەرێتە سەر ژیانی خۆی کە کابرا هەیە فەقیرە بژێوی نییە کەم دەرامەتە بەڕاستی لۆی زەحمەتە بەڕاستی معنای نەفتی نەبیتن لە مارێ لە دەرێش بە هەمان شێوە جلوبەرگەش توندی نەبیتن بەڕاستی لۆی سەغلەتە ژیانێکی زۆر سەخت و ناخۆشیە بەڵێ. ئەی با بێمەوە سەر خواردن بزانم لە زستانا چ خواردنەکی دەخۆی لەگەڵ چیانیان زۆر برادەری کفتەیە سەرو پێ بەنونە پیرخەنیە چییە لەگەڵ چیانیان؟ وەڵا زستانان تایبەت زستانان تایبەت خواردنە سەرەکیەکان ئەوانەی کە سەرو پێیە یان خواردنی مەسەلەن گەرمت کاتەوە ئەمن تایبەت لەگەل چیان گەرمت دەکاتەوە؟ وەڵی سەرو پێ بەخۆی واقعی ئێستا جەماوەری سەرو پێ لە وەرە زستانە ساردا وەزعی ئەو شتەیە بەڵێ. باشە ئەدی کفتە ئەدی پیرخەنی؟ کفتەش بە هەمان شێوە ئەوانەش دەوری خۆیە لە زستانان پیرخەنیش خواردنێکی کوردەواریە بەڵام دواخرایە بەڵام کفتە و مەسەن ئەو شتانە لۆ زستانە شتەکی بەسوودە گەرمت دەکاتەوە بەڵێ. ئەدی شەوانی زستان چۆن بەڕێی دەکەی؟ شەوەکان بە چی خەریکی؟ وەڵاهی ئەمە بە ڕۆژ لە کەسابەتین بە شەویش ئەوە دیار کەناڵەکان و مەسەلەن هەواڵەکە وەزعەکە مەسەلەن کەش و هەوایە جاروێ ئەمە لەبەر لافاوی جاروێ زیانمان پێ دەگاتن ئەوەش بەو شتانە خەریکین. کاتێک باران دەباری ئەتوو دەبینم لێرە شتی دەفرۆشی ئایا زەرەرت پێ ناگاتن؟ وەڵایی بەداخەوە بەرێ وەڵا کە لافاوەک دێتن ئەمە لافاوی ئەو جارێ زەلەرەکی زۆرمان پێ گەی لەو تایراوەی بەحام. لافاو لۆمە زەحمەتە زستان لۆمە ناخۆشە بەس ئەمە دەبی مەسەلەن بە گێرە وەزعەکەی خۆمان بپارێزین ئەشیا خۆمان بەڕێک پێچیار دەگرینەوە. ئەو ڕۆژانەی کە بارانە لێرە شتی نافرۆشی؟ وەڵی کەپری هەر دەدەین کە کەپری هەردەین باشترە مەسەلەن ئەگە باران بیتن ئەمە ئەگە بارانەکە بڕێک زۆر بی؟ ئەگە بارانەکە زۆر بی مە ئیشمان نیە وەڵا ناتانی ئیش بکەین لەبەرئەوەی بارانە خەڵکەکە نایەتن. ئێرکانەش بازاڕێکی میلیە تەیراوە خەرکەکە مەسەن ئەگە باران بیتن لە سەرمایە خۆی دەپارێزی بەخۆ دەزانی ئەو دوو هەفتەیە زۆر ساردە خەرکەکە خۆی دەپارێزی بەڕاستی کە باران بۆ ئەمە مشتریمان نابی بەڕاستی مشتریتان نابی ناوەڵە مشتریمان نابی ئەگەری زۆر خۆش بیتن باشە الحەمدللە حەیبینی ئەوە دەبینی و قەلەبارەکە چ پێوە دیارە. بەنسبەت سەرما سۆڵی زستان ڕاستی هیچ سارە بچی ئەو سەر بە من ویا سەرما نەبوو ئێستا سەر هەفتەی ئێستا عیلە ساردە ڕاستی ساردە بەس کە لە دەری ئەوەی کە لە دەری هێشتان باشترە بەس لە ژوورێک کە بێ دەرێ زیاتر ساردە بەس ئەمە لە دەرێنە تقریبان لێ ڕاتینە باشە حەز دەکەم تۆزێک دەلەرزی بۆ ساقۆیە قەمسەلێک شتێک لەبەر ناتانم لە بە ئیشەکەم ناتوانم ئیشم پێ ناکرێ بە قەمسەرێ نالەرزم. باشە لە زستانان خواردن هەیە تایبەتە دەبی زستانان بیخۆین پێم برێ ئەو خواردنە تایبەتانە چین کە شەوانی زستان یان بە ڕۆژەکانی زستان دەخورێن؟ یەکەم چشت ئاوی شێلمی دەرمانە. دەرمانە. دەرمانە ئاوی شێلمی دەرمانە ڕاستی ئەوەی نەخۆشە وەکو خەوپەسی و سەرمایتی زۆر بە من ئاوی شێلمی دەرمانە ئاوی شێلمی بخۆ. ئەوە با لە بۆ شەوان بی. ئەو با لۆ شەوان. ئا ئەی بە ڕۆژ بە نیوەڕۆ؟ ڕۆژ ڕۆژ بە ڕۆژ نیوەڕۆ دەبینی وەختی جەمەکان. وەچی نیسکە شلەیە برنجە شلەیە و شتانەیە تەشریبە سەر و پێ ڕگەر برادەری وەڵە سەر و پێ خۆش خۆشە دەرێن بەزەم ناخۆم بە لە ژیانمدا. ئەخە چی وای کردێ نەیخۆی؟ وەڵی ڕاستی بێزم لێ دەبتەوە. ئەدی پیرخەنی؟ پیرخەنیشی خۆیە پیرخەنیش ناخۆم. نایخۆی؟ ناوەڵا. ئەدی کفتە؟ کفتەی دەخۆم شفتەی دەخۆم دۆڵمەی دەخۆم. باشە ئەو خواردنانەی کە زستانێ دەیخۆی هاوینان هەیە برێ ئەو ئەو خواردنە بەس زستان دەیخۆم هاوینان نایخۆم؟ هاوینان بەڕاستی خواردن ناخوری هاوینان ئەگەر بتوێ خواردنی بخۆی زیاتر بەس شتی میوەی بخۆی میوە باشترە ئێستا نان و شفتی بە کفتەی زستانان هەیە با پێت برێم نان و شفتی. پێم بڵێ ئەمە لەسەر زستانی قسەی دەکەین پێم برێ لە زستانان شەوەکانی بەس خەریکی کاتەکانی چۆن بەڕێ دەکەی؟ وەڵای من شەوەکانی دوور و درێژە. ئەمن یەک بەخۆم لێرە بە ڕۆژی شێ دەکەم شەوانیش پاسەوانم لە تەیرەوەی حەرەسم هەتا سەعات یەک یەکیش دەچمەوە مارێ هەرەوەندە پێرا دەکەی نووستنە و. باشە با پرسیارێکی دیکە بکەم ماڵ هەیە نەفتی نییە پێم بڵێ ئەو ماڵە چۆن خۆیان گەرم بکەنەوە چۆن سەرمایان نەبێ بۆ سەرما یانی بۆ ساردی کە ئێستا هەیە. بەخۆی بەنسبەت نەفت نەفت کەمە ڕاستی نەفت لەو وڵاتی ڕاستی کەمە بەس ئەگە خۆ گەرم کردنەوە کارەبای ڕئیسیەکە بێ باشترە هێشتان کارەبای ڕئیسیە بی سۆبەی لە خۆی پێ دەکا سبریتی پێ دەکا بۆ ئەوانە گەرم دەبتەوە ئەگەنا دەبی خۆی لە بوون بەتانی مات کە بەچی مشک بشلێ دەبی لە بن بەتانی ئارە لە خۆی لە بەتانی چی نەفت نەبی چی بستێنی ئاوی بستێنی وایە هەر شەویستانیش دوور و درێژە جا ئەگە نەفتەکە بیوە باشە ئەگە نەش بوو کارەبایەکە پێویستە هەبیتن و سۆبەی کارەبایی پێکەی سبریتی پێکەی هێشتا باشترە. ڕۆژانە کە لێرە بۆ نمونە کاڵاکانی خۆت دەفرۆشی زۆر ساردە کو خۆت گەرم دەکەیەوە؟ ئەمن جێم لێ نیە ئەمن لێ ڕاتیمە ئەمن لەگەڵ سەرمایە باشم ئەمن کەیفم بە سەرمایە دێ ڕاستە بەستانی. باشە دەرێن گەنجی پێشترێ بە شەختەی خۆی دەشوشت. ئیختیارانی قەدیم ئەدرێن دەرێ ئەمە لە ناو چیا و چۆل و ناو شاخ و بەخۆی دەرێ بە ئاوی شەختە خۆمان شوشتیە گەنجی ئێستا گەنجی ئێستا دوو قەمسەری لەبەرە دێتە دەرێ وەی با بەڕۆ چ سەرمایە کورەکە سەرمایە عەیبە لۆ گەنجی ئێستا سەرما عەیبە نابی سەرمای بی ڕاستی لەبەرەوەی سەرمای قەدیمیان نەدیتیە ئەو اختیارانەی قەدیم دەگێڕنەوە. یەعنی ئەتوو دەرێی لەبەرئەوەی گەنجی ئێستا زۆر خۆی دادەپۆشتی و با بڵێین زیاتر لە ژۆرێیە. کورە گەنج چ کاکە سەرما خۆ گەنجی پیری نازانی بەس گەنجی ئێستا هەموو ناسک کاکە. ناسک بووە؟ هەمووی ناسک بووە زانی لۆ ناسک بووە هەر لە مارێ لە دیار ئەنتەرنێت و فەیسبووک و live کردنەوە و کافتریا و ئەو جیانە شەوی بەسەر دەبا ڕۆژی بەسەر دەباتن گەنجی ئێستا کاتە با بڕۆ ئێستا هەندە گەنجیە وا لە بازاڕ ئیشێ دەکا هەیە عەمەلای دەکا هەیە عەمباری دەکا ڕۆژێ تا وەرێ جولەیە نازانی هەست بە سەرمایە ناکا. بەخوای خۆی بپارێزی چیە وا ناو نەفتێ غەرق دەبین نەفت نیە هەندەک دێ وەلا لە گوندەکان بە 55 لۆ ناو شاری بە 90 هەزاریە و تەوزیعیش نەکرایە بە زۆر دیعایە دەکرێت وەلا لۆ شار فەرقی چیە فەقیر چ بە وەلا فەقیر بەرمیل نەفتەش پێ ناکڕێ. لە گوندەکان سارترە شار گەرمترە. قەینا شار گەرمترە فەرقی لۆ فەقیر لە شاری نیە هەدی ئەم کوڕە فەقیر نیە لەو بازاڕیش دەکا هەدی کوڕە فەقیر چیە لە مارێ دانیشتە مارێ دوو جلیکان لە نەفتی نیە یعنی تەوزع دەکەن وەچ گەیشتە هاوینی نەفت نەفت وەرنەگرتیە ئەو چەند سەر نەفتی چێ کا چەند سارەکان نەفت ئەو چەند سارە چەند سارەکان لە ڤرجیرە لە بایعی جار پار تەوزعیان کرد لە نیوەی هەندە خەرک وەری گرت هەندەک وەری نەگرت مارێ ئێستا لە ماری خۆی سۆبەی پێ دەکا بەخوای دوو سەعات پێ دەکا دەکوشێتەوە خۆی لەم بەتاینەنی سەرمایە چ بکا کا ئیش کا کار معاشەکەی معاش کردوە بە تەواوی نادەن کە چ هەیە چ بکەی لەو سەرمایە مار نەفت نەبی خەرک خۆی گەرم کاتەوە پێم خەر خۆی گەرم کاتەوە با بمری خەرک لۆ چ باشە فەقیر لۆ چ باشە فەقیر لۆی باشە لۆ مردنی باشە تەواو. بۆ چی وا دەڵێی لەبەر چی وا دەرێی؟ لەبەر چ دەرێم کاکە نەفتێت چەس ئەو چار سارە پێنج سارەکان نەفت وەگرتیە دەفەرموو دستان ئێستا دەبا هەموو خەرک بەرمیل نەفتە چۆ گروا بەرمیل بە 55 هەزاریە 55 هەزاری وەردەگرم کاکە حەفتای وەردەگرم تەوزیع دەکەم و چاوی خلاص نەفتم لۆ چی ئێستا من سەر لە ماری خۆمم لەوانەیە سێ زلیکان مەبێ ئەویش خلاص دەی بە زلیکان زلیکانی نەفتی بە 12 هەزاریە ئەم 12 هەزار مێ نەفتی دەتان بکڕم معاشم هەیە دەتان بکڕم بەس هەیە نیتی هەم لەوانەیە عەیبم نەبی لە ماری خۆم دەتام ئیشم پێ دەکرێ معاشەکم هەیە نەک لۆ خۆم لە بە خۆم نە بەس سەد مارە فەقیر هەیە بەرم نەفتەش پێ ناکڕێ خێرخواز داروی نەفتیان لەو کڕی هەرەوەندەی برایم کا نەفت هەیە ناو نەفتمان هەیە عەیبیشمان بڕۆ لە سەزادەی لە بەنزخانە نەفت هەیە بڕۆ سەزادەن ئەسکەی بڕۆ ئێستا تەلەفۆنکە 50 بەرمیل لۆ دێتە پێش دەرکەی بەس پارە نییە هەمیشتانم بچم بەرمیل نەفتی بکڕم بە 200 هەزاری ئەم نایتم بە 200 بکڕم هەیە نیتی وەیە برای من هەدی وایە دەنە بۆ سەرمایە ئێستا نەفتی بەکارنێنی کەنجی بەکاردێنی ونیە؟ خەڵک ئێستا پێویستیەتی. ئێستا پێویستم هاوینی لۆچمە هاوینی نەفتم لۆچیە پلێمزی پێ دەکەم گیزەرە و کارەبایە و گەرم دەبێ رۆندەیە. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی بینیتان سەرنج و بۆچوونی هاوڵاتیان بوو، بەشێک لە هاوڵاتیان گلەی ئەوەیان دەکرد کە ئێستا وەرزی زستانە و ساردە حکوومەت نەوتی دابەش نەکردووە و نەوتیان نییە تا ماڵەکانیان گەرم و گوڕ بکەنەوە. بەشێکی دیکەش لە هاوڵاتیان وتیان ئێمە دەمانەوێت لە زستانە نەوت وەرگرین نەک لە هاوینە. بەڕاستی خەڵک هەبوو لێرە ژیانی زۆر سەخت بوو. وەکو بینیتان خەڵک هەبوو نەفتی نەبوو کە ماڵەکەی خۆی پێ گەرم بکاتەوە. و بەشێکی دیکەش لە هاوڵاتیان وتیان بۆ ئەوەی گەرم بینەوە پێویستە خواردنی باش بخۆین بە نموونە وەکو سەروپێ وەکو کفتە تاوەکو لەشیان گەرم دابێت و دەبێت وەرزشی لەگەڵدا بکەن. هیوادارم هەمووتان لە ماڵێکی گەرم و گوڕا بن و دوور بن لە هەموو نەخۆشییەک و ناخۆشییەک. تا تەوەرێکی دیکە سپاردەی خواتان دەکەم. خواتان لەگەڵ.